ئێرە گەڕاوەکەی گوندی دەرزیلەیە لێرەوە دەچیتە خوارەوە بە پەیژۆ پلیکانە دابەزیتە خوارەوە زیاتر بۆ نزیکەی ئەتوانم بڵێم 20 بۆ 30 مەتر دابەزیتە خوارەوە ئەم شوێنە لە دامێنی ئەم چیایە لە چیایی ئەمە شەو پلیکانێکە بۆی دابەزیت شوێنێکی ئەتابڵەی سەنز ڕاکێشە بەڵام بەداخەوە فەرامۆش کراوە دەنامە لە شوێنێکی تر بۆیە دەکرا بکرێ بە شوێنێکی گەشتیاری زۆر خۆش و مێژ ئەم ڤیدۆیە تایبەتە بە پەیجی کێنێسی ئێرە گەڕاوەکەی گوندی دەرزیلەیە ئەم گڕاوە مێژوویەکی زۆر زۆر کۆنیە خەڵکێکی زۆر لە وڵاتان لە ناوخۆی هەرێمی کورسان سەردانی ئێراکا بە مەبەستی چارەسەر زیاتر بۆ نەخۆشی پێست بەکاردێ و چەندین توێژینەوەی جیاواز لەسەر ئەم شوێنە کراوە لەگەڵمان نابن دەچینە خوارەوەی بەشی ئەشکەوتەکەتان پێ پیشانە دەین لەگەڵمان نابن سڵاوتان لێبێ ئێرە بەشی دووەمی گەڕاوەکەی ناحیەی سەنگاوەکە بە گەڕاوی دەرزیلە بەناوبانگە لەم شوێنەدا سێ جۆر ئاو هەڵدەقوڵێت یەکێکیان ترشە یەکیان تاڵێکیان ئاوێکی ئەحتیادیە ئەمە لە زۆربەی شوێنان خاوڵاتی دێ بۆ کوچارەسەر لە زۆربەی شارەکان و هەندێک جاری کوردانی تاراوگا کە تووشی نەخۆشیەکە بن نەخۆشی پێست بە تایبەت دێنەوە ئەلێرانە لەم قوڕی ئێرە بڵین لەشی خۆیاندا دەپۆشن و دواتر لێرە چاڵێکەیە ئەسنەنایەوە ئەو پاخۆیان دەشۆن وەکو شفا و چارەسەر زۆربەی خەڵکی ئەم دێن سەردانی ئێراکەن ئەگەر لەگەڵ ما بنەمێ دیمەنی ئێرشتان بۆ بگوازمەوە ئەو سەرچاوی کانێکەیە ئەلێ هەڵا قوڵێ خوای گەورەی بیگا بە شفا بووە من موسڵمانی چێگاتە بێت و ئا بە لای سڵاو لە بینەرانی کێنێسی ئێرا و شوێنێکە پێشتر ئاماژەم پێکرد لێرە لە ئاشکەوتی دەرزیلە بڵێن گەڕاوەکە دوایەوەیکە و هاوڵاتیانەی کە نەخۆشی پێستیان هەیە دێنە ئێرە لێرە بە زۆرە گڵێکی تێدا دەشیاندا دەپۆشن دواتر دێرە ئەم شوێنۆکە درزێ بینی دوو تاوێرە لێرە ئاو بە خۆیانە ئەکەن و شەڵا بۆ زۆر کەس بووە بە شفا بچن جارێک هاتوومە ئێرانە خەڵکم بینیوە لە دەروی وڵاتەوە گەڕاوەتەوە بۆ ئێرانە و بە مەبەستی چارەسەر ئەم ئاوە بەکارێنێ هێرشە و شوێنەیە بۆی دابەستە خوارەوە تا بە بۆ یاخیشین دیاری کراوە لێۆشەوە جاریشکە بە پلیکانەی ئاسن دابەزی تەقریبەن 15 مەترێک دەبێت لەگەڵ هەمیشە کاتە تەقریبەن 25 بۆ 30 مەترێک دابەزی ترشاوەکە لێرەیە لە شێر ئەو تاوێرانەیە ئەشکەوتێکی زۆر گەورە و سەنج ڕاکێشە دەکرا ئێرە بکرێتە شوێنێکی گەشتیاری بەڵام بەداخەوە تاوەکو ئێستاکە بەم شێوەیە ئیهمال کراوە داوا لەلایەنی پەیوەندیدارەکەین ئاوەڕێکی جددی لەم شوێنە بداتەوە